وایە کە کۆبوونەوەی لەم جۆرەمان زۆر کردووە و حکوومەت پێویستی بەوە نییە کە داتا و ژمارە بخاتە بەردەستی حیزبەکان حکوومەتەوەی ئەچی سەشانێتی هەنگاوی عملی بنێ بە ئاقاری دڵخۆشکردنی خەڵکی کوردستان و سوکردنی ئەو بارەگران و دژواری کە هەنگاوی ئەعملی چیە دەبێت چی بکەیانی؟ هەنگاوی عملی بەوەی کە موچە لە کاتی خۆیا بدرێ، پاشەکەوتی موچە هەڵگرێ و داهاتی خەڵکی کوردستان داهاتەکانی ناوخۆ بە شەفافانە بۆ خەڵکی کوردستان ڕوادوایە کاتوانێت موچە لە کاتی خۆیا بدا و بەڵام بەمە بەست نایەت؟ من وەکو خۆم وەکو هاوڵاتێکی ئەم کوردستانە وەکو پەرلەمانتارێک بەڵێ پێم وایە داهاتەکانی کوردستان چ داهاتی ناوخۆ چ داهاتەکانی فرۆشتنی نەوت و گومرگەکان بای ئەوە ئاکەن کە ئێمە نزیکەی 450 ملیارێک مانگانە ڕبع موچەی خەڵک دەین. چۆن بای ئەوە ئاکەن یانی هیچ داتایەک لایە بەدواداچوونێکتان بۆ کردووەکو پەرلەمان؟ وەکو فراکسیۆن یەکگرتووی ئیسلامی کوردستان بەدواداچوونمان بۆ ئەو بابەتە کردووە و دواتر بەداتاو بە ژمارە پرۆژەیەکمان ڕادەستی حکومەتی هەرێمی کوردستان کرد نزیکەی 4 مانگ لەوە پێش و ئەو پرۆژەی ئێمە ئەگەر بەهاتە ئەو جێبەجێب کرایە بەشێک لەم قەیرانانی ئێستا دروست نەدەبوون و ئێمە پرۆژەکەمان هەڵخوڵاوی خودی ئەو زانیاریانە بوو کە لە حکومەتەوە وەرمان گرتە بوو لە وەزارەتە پەیوەندیدارەکان و هەروەها لە داهاتی گومرگەکان.